لچوارچوەی بەڕێوەچوونی 74 من کۆری گشتی خراوی نەتەوە یەکگرتوەکاندا شەندێکی ئەنجومەنی نیشتیمانی کوردی سووریا ئەنەکەسە لە نیویۆرک سەرقاڵی تاوتوێکردنی پاشەڕۆژ و مسۆگەرکردنی مافەکانی خەڵکی ڕۆژاوای کوردستانن. برایم برۆ ئەندامی کومیتەی پەیوەندیەکانی دەرەوەی ئەنەکەسە لەم بارەوە دەڵێ لە نیویۆرکی مە گەلێک بەرپرس دیتن تایبەت ژین و نەرێ ناودەوڵەتی گەربێ دەرسۆن و شاندا ئەمریکی و ئەڵمانی و یا فەرەنسی و هینجی ئەمێ سەرۆکی جەمعا عەرەبیژی ئیرۆ ببینن و تشتێک دڤان دیتنا تێگوتن بێتتر لەسەر کۆمیتا دەستوری یا گۆدڤان ڕۆژادە هاتیە پێشکەشکردن. ینی هەموو ئالیە ناودەوڵەتی دبینن گاوەکی گەلێکی پێشێک ئیرۆ ژە دەستی ڕێژیمێ هات کشاندن ئەو شەرعیەتە هاانێ و ئۆپۆزیسیۆنژی هەموو ڕەنگێ خۆ ینی یێگوهنێ دکارن بەشدار بن گێ دەستورەکی نەژ سووریاڕێ بێدانی. برۆ پێم دەڵێ کە ئەنجومەنەکەیان لە پرسی ناوچەی ئارامدا بەشێکە لە چارەسەر و نیگەرانیەکانی شتێدەگەن. بەرێ ئەو هەنێکی ناکۆکی ناوبەرە تورکیا و ئەمریکا دەوێ ڕەنگێت هەیە و یێمەژی نەڕینێ مە ئەم بینن ژ بۆ ناوچەی ئارام و ڤەگەرا پەنابەرە بەتایبەت ئەو خواستەکانمە گە خەلکی سووری تەفت ڤەگەرن شەر وڵاتێوان نەمی شەر وڵاتی مە نەمینێ خەلک ڤەگەرن جێهێ خۆ نە خەلکی پەنابەر بوونێ و زەحمەتی دیتنێ و دەڤەرێ وان تەغیرەکی دیموگرافی چێ بوویژ ئالی ڕێژیمێ دژ ئالی ئەیرانێ دێ ینی ئەو ژابێن دەڤەرا کوردی یانژی هەما چ دەڤەرێک لەسەر سینۆر ب لور بجی ببن و لور بمینن تەغیرەکی دیموگرافی لە دەڤەری کوردیژی چێ بکەن ش قو نای قبولکردن ئەف هەنێک ناکۆکی هەیە نەڕینا تورکیا و ئەمریکا دێ بێگومان ئەم ژی بێ نەڕینێڕێنێ هەر خەلکێکی سووری ڤەگەر جێهێ خۆ وڵاتی خۆ ماڵا خۆ نەل جێهێکی دێ بجی ببێ. I have encountered them all, but Masoud Barzani, someone I've known for many years and trust, who happens to be Kurdish, has told me that there are 300,000 Kurdish جیمز جفری باڵوێزی ئەمریکا بۆ کاروباری سووریا و نوێنەری تایبەتی سەرۆکی ئەمریکا بۆ هاوپیمانی جیهانی دژی داعش لە هەمبەر نیگەرانیەکان بۆ گۆڕینی دیموگرافیای ڕۆژاوای کوردستان کە گۆیا تورکیا دەخوازێ 3 ملیۆن ئاوارەی سووریا لە نێوچەی ئارام نیشتەجێ بکات. دواین ڕوانگەی ئەمریکای لەم بارەوە ئاشکرا کردووتی ئەو باوەڕ بە هەموو شتێک ناکاو، تەنانەت سەرۆک مەسعود بارزانی کە بە سەرۆکێکی ڕاستگۆی کورد ناسراوە پێی وتووە پتر لە 300,000 کوردی ڕۆژاوای کوردستان لە هەرێمی کوردستان و دەخوازن بگەڕێنەوە وڵاتی خۆیان. هەروەها تورکیاش دەڵێ کە پتر لە 600,000 ئاوارەی باکووری ڕۆژهەڵاتی سووریا دەخوازن بگەڕێنەوە وڵاتەکەیان. ڕەوتی ڕووداوەکان بەرەو ئەوە دەچێت کە واشنگتۆن ئەزموی هەرێمی کوردستانی عێراق لە سووریاش دووبارە بکاتەوە و ئەمەش دەرخەری ئەو ڕاستیەیە کە پەیوەندیەکانی واشنگتۆن لەگەڵ ئانکارا و قامیشلۆ بۆ ئەم وڵاتە بایەغدارە. بۆیە لە ئاکامدا لە شوێنێک قەتاری ئەم ڕووداوانە ڕادەگرن کە وەکو پەندە کوردیەکە دەڵێ نەسیخ بسووتێ و نەکەباب. مستر کورد، کوردستان تیڤی، واشنگتۆن.